سلاوتان لێوێ بەرزان چی حسێنم لێ نارتیو پانۆرامای هەواڵەکانتان پێشکەش دەکەین سەرەتاش گرنگترین ناونیشانەکان وەزیری دارای عێراق دەسەڵاتەکانی لە مەسعود حەیدەر بریکاری وەزارەتەکەی کە لە پشکی پارتیە سەندەوە کاتژمێرەکانی پێدانی کارەبا لە هەرێم گەیشتوونەتە سفر و لە ڕۆژی ڕابردوو کارەبای سەر تاسەری هەرێم کوژێنرایەوە چاوگیەک لە وەزارەتی کارەبا بێنارتی ڕاگەیاند تەنها ئەو وێستگارە کاریان کردووە کە لێیەوە کارەبا بە موسڵ و شارەکانی عێراق دەفرۆشتێت داوێکی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی نەوەی نوێ دەڵێت ڕێگریان لە بەتاڵان فرۆشتنی بە نرخترین زەوی کەرکووک کردووە دەڵێت ئەگەر خەڵکی کەرکووک دەنگیان پێبدەن شارەکە دەکەن بە شارێکی پێشکەوتووی نمونەی ئاژانسێکی ئەمریکی ڕاگەیاند پێشبینی دەکرێت ساڵی داهاتوو نرخی نەوتی خاو $100 تێپەڕێنێت سلاوتان لێ بێ با بڕیاری وەزیری دارای عێراق مەسعود حەیدەر بریکاری وەزارەتەکە لە پشکی پارتی دەسەڵاتەکانی لێسەنراوەتەوە بە پێی نووسراوێکی وەزارەتی دارای عێراق کە واژووی تایف سامی وەزیری دارایی لەسەرە بە پێی مادەی 71 یاسای بودجێگشتی 2023 بە بڕیارێکی وەزاری سەرجەم ئەو دەسەڵاتانەی بە مەسعود حەیدەر وەک بریکاری وەزارەتی دارایی دراوە لێی سەنراوەتەوە تا ئێستا ڕوون نییە هۆکاری لێسەندنەوەی دەسەڵاتەکانی ناوبراوچی بووە و خۆشی هیچ لێدوانێکی لە بارەیەوە نەداوە دەچمە بەغدا گۆران عەبدوڵا پەیامنێری ئێنارتی لەگەڵ مە گۆران جگە لە بریکاری وەزارەتی دارایی هیچ بریکارێکی تر دەسەڵاتەکانی لەسەندراوەتەوە بە چی گەشتی لەسەر ئەم دۆسیەیە کێشەی چی بووە باشە چیا کۆمەڵێ زانیاریم لایە ئێستا پێتانی دەڵێم بە کوی گشتی 16 ناو هەبووە کە ئەمانە هەم بریکار وەزیر هەم بەڕێوەبەری گشتی کۆمەڵێک پۆستی گرینجی تیایە ئەم 16 ناوە کە کاتیە پۆستەکانیان یعنی لە کتابەکەش نووسراوە وەکیل وەزیر وەکالەت یعنی بە شێوەی کاتی وەکیل وەزیر بووە لە کۆمەڵی بەڕێوەبەری گشتیش ئەمانەش هەر بە کاتی لە پێگەکانیان بوون لە پۆستەکانیان بوون لە کۆبنەی ئەنجومەنی وەزیران داوا کراوە کە ئەم کەسانە کۆتایی بەدەسەڵاتەکانیان بێندرێ لە کۆی ئەم 16 ناوە 9 ناو کراون بەڕەسمی واتە کە لە وەکالەتەوە کراون بە هەمیشەیی ما باقی ئەوانەی دیکە دەسەڵاتەکانیان لێ وەرگیراوەتەوە بە گشتی من کە قسەم لەگەڵ وەزارەتی دارایی کە زیاتر بۆ تەوکیدکردنەوە لە خەبەرەکەی لابردنی وەکیلی وەزیری دارایی عێراق مەسعود حەیدەر کە لە پشکی پارتی دیموکراتی کوردستانە ئاماژەیان بەوە کرد کە لەناو وەزارەتی دارایی جیا لە وەکیلی وەزیر بەڕێوەبەری گشتی ژمێریاریش بە هەمان شێوە ئەمیش ئەم فەرمانی ئاگادارکردنەوەی بۆ هاتووە کە لە 31 کۆتایی بە دەسەڵاتەکانی هێندرێت و پێویستە کەسێک شوێنی بگرێتەوە کە هەمیشەی بێ واتە بە شێوەیەکی گشتی یعنی ئەم بڕیارە لە یاسای موازنەدا ژمارە 71 ئاماژەی پێهاتووە لە مادەی 71 کە بەر لە داخستنی حیساباتی ساڵ یاخود بەر لەوەی کە حیساباتی ختامی بکرێ هیچ کامێک لە وەزارەتەکان نابێت پۆستێک بە وەکالەت بە کاتی پڕکرابێتەوە بێ بکرێ بە هەمیشەی اینجا چیا بۆی کە ڕوونیش بێت دوور نییە هەر سبەی پارتی خۆی داوا بکا کە هەمان کەس بکرێت بە هەمیشەی و لە شوێنی خۆی دابێت لە وەزارەتی نەوتیش بەمان شێوەیە عیززەت سابیریش هەر ئاوا دوور کراوەتەوە دەسەڵاتەکانی لێسەندراوەتەوە ناوی عیززەت سابیر لەناو ئەو نۆکەسەیە کە کراون بە هەمیشەی کورد موختەسەر باشە گۆران جیاوازدەوە لە بەغدا چی هەیە ماوەی ڕابردوووە هاتە بەغدا ینی تشت زۆر وترا زانیاری زۆریاندا بەڵام ئەنجامێکی ئەوتۆ نەبووە بۆ ئەم هەفتەیە چ شتێک لە بەردەم ئەو دۆسیانەی کافتی ڕابردوووە دەکات بوون بووی دوو بابەت یعنی یەک بابەتی گرنگ هەیە بەنسبەت گشتی عێراقەوە باقی ئەوی وەفدەکە پێوەستە بە هەرێمی کوردستانەوەی کە بن گشتی بۆ عێراق گرنگە ئەم کۆبوونەوەیە کەوا چاوەڕوانەکرێت لەم یەک دوو ڕۆژەدا لە دوبەی بکرێت لە نێوان بانکی ناوەندی و وەزارەتی گەنجینەی ئەمریکا خۆت حکومەتی عێراقی وەزارەتی گەنجینەی ئەمریکا دوای دێمە سەر ئەم بابەتە بەڵام سەبارەت بە هەرێمی کوردستان هەر پێشتر ڕاگەیاندراوێک هەبوو کە لە سەرەتای مانگی 12 داواتە لەم هەفتەیەی کە دێ وا بڕیارە وەفدێکی هەرێمی کوردستان بێتە بەغدا بۆ گفتوگۆکردن لەسەر پرسی نەوت بە تایبەتی دووبارە
هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کورسان لە ڕێگەی بۆریەوە بۆ بەندەری جیهانی تورکیا. وا بڕیار ئەم هەفتەی دێت ئەم وەف دەبێ، بەڵام چییە؟ خۆتە زانی یعنی عان و ساتی نییە تووا کوێسەش کاتەکەی ڕانەگەێنراوە و بەتایبەتیش کاتێک کە وەفدەکەی پێشووتر کە هەفتەی پێشوو لێرە بوون و جۆرە جۆرەکان بەدەستی بەتاڵ گەڕانەوە و داوان لێکرا بوو کە کەسانی خاوەن بڕیار بێن. يعني توز اجريشي اوهي كام وفدش سردانا كي دواب خريت و بكري كيو تكاتي شيتر ولها مان كاتا اجري اوهي كجاري كي تر وفدي هريمي كوسان هلبي وزبا همواري يا سي بوجش بقريتوا بلا ما معنى اجرن يعني هيش تا شتي دقيق نيه بي وزبا وبابتوا قصي لم بابتا اكري بقشتي جرينجا لما ويدا برلا برلا بشوي هلب جارنا كان كبوابر يارا لا بانزي مانجا و بانزي شانزا حفده هجدا شاروش سەر تا سەری عراق جگە لە هەرێمی کوردستان بکرێ بە پەشوی ڕسمی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بێ لەم ماوەیەدا ئەم پرسی هەمواری بودجێ یەکلایی بکرێتەوە لەبەرەوەی دواجار لایەنە سیاسەکان سەرخاڵی هەڵبژاردن کاتی شکەمیان لەبەردەمدا ماوە و لەگەڵیشیا تەصدیقکردنی ئەنجامەکان و ڕاگانی ئەنجامەکان پرۆسەیە کە کاتی ئەوێ بۆیە گرینگە بە زووی ئەم بابەتە حەسم بکرێ چارەسەر بکرێ لە نێوان عراق و هەرێمی کوردستاندا و یعنی کۆتا دیداریشیدا لەگەڵ بەرپرسی سیاسی محەمەد شیع سودانی ئەمەی بەڕوونی وتووە کە هەرێم هەنگاو نانێ یعنی كاتك داواي امار وداتاي ليكين اي نيرن يعني وكوي كهرم يلا راسك هرم اي نيري بلام خليلي تيايا كمكورتي تيايا ياخذ كشي تيايا يعني بويا بهرم هنجاي جدي من هذا بابا تدا سبارت بدولارك واش اور وانا كريك لم يبدو روجه دا كوبنويك بكري لنيوان حكومه العراق بدياري كوش ديات يعني بانكي ناوندي لقل بربساني خزينه امريكا وبانكي فدرالي امريكا ئەم کۆبوونەوەی ئەبێتە دووەم کۆبوونەوە کە لەم دوو مانگە داکرابێ و مانگی پێشوش خۆداگەدار بووی کۆبوونەوەی جانکرد بوو بێکەوە باسمان کرد قسەکرا بوو لەسەر ئاسانکردنی حواڵەکان لە ناوخۆی عێراقەوە و زیادکردنی بانکەکانی وڵاتانی دراوسێ بۆ سیستمی حواڵاتی عێراق کە لەوانە ئوردون زیادکرا بوو و داوا کرا بوو تورکیاش بچێتە ناو ئەم بابەتی حواڵەی عێراقەوە و لەگەڵیا داوا کرا بوو کە دە بانک لەلایەن جی پی مۆرگانەوە حواڵەکانیان لێ وەربگیرێت و تەمویلی دۆلاریش بکرێن بە هەمان شێوە. تەمویلی دۆلارەکە چۆن بێ؟ چیا؟ ئەم بابەتە ئەگەر کاتی هەبێ ئەمەوە ڕوونی کەمەوە. کۆمەڵێک کۆمپانیا و شەریکی گەورە هەن لە ناوخۆی عێراقدا مانگانە موچەی فەرمانبەرەکانیان بە دۆلارە. لە پێشووترا کە ئەم دۆلارانیان ئەنارد بۆ ناو عێراق لە بانکەکانە تووشی کێشە ئەبوون. زۆرجار بە دینار پێیان دەدرایەوە کە بە نرخی فەرمی بانکی ناوەندی بوو یاخود بە بەشبەش حواڵەکانیان وەردەگرت کە ئەمە تاڕادەیە کێشە تکا بوو داوا کراوە کە ئەم کێشەی چارەسەر بکرێ و لەگەڵیشیا ئەو دۆلارەی نەوتەی عێراق کە لە بانکی فیدرالی ئەمریکا لە جیاتی ئەوی تەنیا بدرێ بە سێ بانک بدرێ بە دە بانک ئەمانیش حسەیان هەبێ بە هەمان شێوە ئەم جارە کە وەفدەکە ئەڕواتەوە ئەو داواکاریانەی پێیە ئەم بەڵگە و مسمسەکاتانەی پێهی ئەم دە بانکە و ئەو داواکاری کە بانکیەکانی تورکیاش چەند بانکێک لە تورکیاش دیاری بکرێ بۆی کە لە هاوبەشی پێ بکرێت لە حواڵەکانی عێراقدا ئەم ئەخرێتەوە بەردەم وەزارەتی گەنجینەی ئەمریکا و بانکی فدرالی بۆی کە جۆرە لە جۆرەکان ئەپرووی کەن ڕەزامەندی لەسەر دەرببڕن و ڕاستەوخۆ ئەم پلانە بچێتە بواری جێبەجەکردنەوە کاتە ڕاستەوخۆ سیانزە بانک لەلایەن جی پی مۆرگانەوە تەمویل دەکرێت سیانزە بانک دەستکراوە بێ بۆ حواڵە لە بیاری بەڵێ باشە بسیاری کۆتاییم حەوسەت ملیارەکە چی لەسەر ئەن چیت بەدەست کەشبووە دێت نایەت کەی دێت ناوەڕاستی هەفتە دێت لە سەرەتای هەفتە دێت چیە ئەمە ئەنی حەزەکەم یەک بابەت ڕوونکردنەوەی بدەم یعنی زۆرجار لە کۆمەنتەکان بۆ مانەوترێ دوو هەفتەی ئەڵێن ئەم هەفتەیەت و نەهات ئێمە زانیاری ئەگوازینەوە پێشتریش ئاماژەمان پێکرد ئەندام پەرلەمانەکان بەرپرسانی حکومی لێرە پەیوەندیان پێوە ئەکەین ئەوان چی زانیاریمان بنێ ئێمە ئیگوازینەوە ئەوەی کە ئەمڕۆ بەدوایە چوم و پرسیارم کردووە یعنی چەند سەرچاوەیەک کە بەرپرسن لێرە ئاماژە بەوە ئەکەن ئەگەر گرفتێ دروست نەبێ پێشبینی ئەوە ئەکەن تاوەکو دووشەممەی ئەم هەفتەی کە دێت تەواوی حەوسەد ملیارەکە بگوازێتەوە سەر هەژماری بانکی هەرێمی کوردستان ئەمە دوایین زانیاریە بەڵە گۆران سوپاس بۆ زانەرەکان گۆران عەبدوڵڵا لە بەغداوە لەگەڵم و سوپاس بۆ زانەکان دواتریش پێیام دیرانی نارتی لەسەر ڕۆژی کارەبا لەگەڵ مەبن کارەبا مەتەڵە هەڵنەهێنراوەکەی 32 ساڵەی دەسەڵاتدارەتی پارتی و یەکێتی هەموو هەڵبژاردنێک دەڵێن چارەسەری دەکەن دواتر بیری خوانیە بنەوە تا کار گەیشتەوەی ئێستا کوژانەوەی گشتی ڕوودا و تێکرای هەرێم دەبێت بە تارەکستان کارەبا مۆتەکە خەوزڕێنەکەی هەرێم 32 ساڵە بەردەوام و هاوشێوەی موچە کەس خۆی ناکا بە خاوەنی ساڵ لە دوای ساڵ خراپ و خراپتر دەبێ تا گەیشتە ئەوەی لە دوێنەوە دوو جار کوژانەوەی گشتی ڕوویاندا
واتا تکرا ارمی کردستان بو با تاریکستان. دا صلات ارم همو البجاردنگ بالای نیچار سرکرنی کشی کارباد داتو دواتر وگوی نبای دیبی و نبوران خوی لی نباندکا روژ و منگ و سالکانی بردکاو باو شویه تا استا زوربه مالکانی ارم هروک سالانی ناوراسی سده رابردو ماونتو تاریکن. جاواز دا سالانی پیشوی استا کمپانیکانی یکیتی و پارتی با پاره خلکی ارم کاربا برهم دینن بلام نایدن با اولاتانی ناخو دیفروشن با مصل و شارکانی دیکی عراق. چاو یک لوزارتی کاربا ارم بینارتی ود روژانه ارم 900 مگاوات کاربا دفروش با عراق با هوای و شارکی وگ مصل نزیکی 24 کاجمر کاربا هیل شو روژک دا و توکر دل ارم تا استا مالی پرا لرازیانه بلام خریک با دردی سگیشه دمرید چون که کمپانیکانی پارتی به کتی سر باری برمینانی کاربایی که زور لناخوی اریم دا دی فروش نو و شارکانی دیکی عرق. لکاتک دا خلکی اریم لزورتینین حالات دا پیویسیان به 7000 مگاوات کاربا هیا. اریمی کردوسان خواهنی زیادتر لملیون اکو 800000 هاوشی کاربایی که پیشتر حکومتی کاربرکر لپروژه اگ دا. به نوی پیوری زیرک و رای گیان کشی کاربا چار سر دکا. بلام نکر چار سری نکرد خراب و خرابتری شی کرد. است دوخی کاربای ارم گراوته بو سردمی دوی راپرین کتن ای یک تا دو کاجمر کاربا د دراب خلق شارزانی بوارکش دلن حکومتی کاربرکر به مبز وادکا بو اوی سیستمی کاربا به تعاطی تسلیمی کمپانیاکانی خو یان کاتو او شوی شارکانی دیکه عراق به پاره کی زور پیان بفروشه تو په شکل اولاتیان سب خرابی دوخی کاربا قسم بو نارتی کدو پیکاو دی بینی لبی چه ساعت ساعتک ساعت پینا کهوی لبی آیو گرم که لومشتا چی نف دوینو سارت سنده ندره اشتان هنه اتیا هیتری پیدا که هیتریش پینا بی چیش پیدا که بچ خود گرم دکیوا حالا مسئوله کن او شوکار بیان نبو که دبرو با عیدامم کن بس تا کینه با الله دی پرستم ساو ساو نده دید نویشی شی قبول نیا وی بترسی فرمو استاف ببینه ناو قیصر یکا ابیلایتی موبایل که حلکه با موبایل شوقی که ناو یک تایری کستانی که هیز دکان کار باینی هر هیچ چیز با جمعه بینه همو خلق بلایتو و ارول ناو قیصر یکا دکان داره یا مومی داگی ساندو ششیس پیده کارب خطاعت بد هیچ دنیا تاریه و چوکید مشوش چونه دوامه ات مدرسه و تندک عرض دی دوام ات کن ششی قطب تیج دنیا تاری بار بکی ابر کس بده نیم ساعت ها تیوی آچو هم یعنی وکی به صلاف که دمرو بی خونش هم رو زد و بشید پیام لیران نارتی لگلم دبن احسان صابر لسلیمانی و کریم کیفی لسوران و شارم آزاد لحولیر و لگلم بید احسان دیمالای تو استا کاربر سلیمانی چونه؟ سلام لبت ولای بابم به نه جوابی بسار کدوم و می کدی بینی شقامی که سرگی شاری سلیمانیه ستون رو ستون رو نکر و کان یچان ایش نکن دلیلی وی که کاربای اجتماعی لسدا لم گرکی شاری سلیمانی که بر او ماموسان و مجیبک در وقت او پیدا شد کاربای اجتماعی نه بل بلکه کاربای مولیده هیا لذای وی که دو جار کاربای سر تاثیر هرمی کردند کشای او و او سیستمی که پیشتر پر رایو دکرابو پیدانی کاربا تارا دیک یه شیتی که اول من امرو قسم دگل و تبیجی برای ولادی کار وای سلیمانی کرد باسی لو کرد سیستم کلی استاد چالا کرد او خویلی آت و تو بالام هیچ گوران کاری اگل رجی پیدانی کار وای نشتی مانی ات نکرد او آت اوی که باز دکتر که رجی کار باز دکتر کرد ولی دوای کوچان و سر تاثیری که کار وای سلیمانی زیاد نکرد او هروک خویتی من امرو لگل حوالتیان قسم کرد درباره پیدانی که از مرکانی کاربای نشتیمانی زور بیان باسی هم دوده کرد که کاربای نشتیمانی لبشه که لگرکان دو کاجمره لبشه که دیکن چوار کاجمره یعنی لنوان دو بو چوار کاجمره دا کم و زیاد دکات او جوای کردو که حوالاتیان تواو نیگران بن بوی که لم سرمان سرده استای ام ورزی پایزه دا که بی کاربان ول همان که تیجا بشه که زوریان سوتمانی نوتیان ورنگدو جوای کردو زیادتر ناراضی و توربن و بنابر نبر رگا کونکانی سالانی پیشو تر که آویان گرم کردو یا خود خویان پی گرم کردو تا ولا فراغی نبونی کاربای نشتیمانی دا البته چی ام دوخی که استار رو داوا زیادتر پیوندی بو هیا که هرمی کردوستان و پیو زانیاریانی که لبدستی مدان بنیه تحدی برمینانی کاربای هیا بلام
او کارەبایی کە بەرهەم دێت هەمووی نادرێت بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەڵکو دەدرێت بە شاری موسڵ و شارەکانی دیکەی عێراق لە ڕێگەی فرۆشتنەوە پێیان دەدرێت بۆیە وای کردووە کە شارەکانی ناحوەی هەرێمی کوردستان بە تایبەتی سلێمانی کە خاوەنی دوو سەرچاوەی سەرەکی بەرهەمهێنانی کارەبای کارۆئاویە لە بەنداوی دەربەندیخان و لە بەنداوی دوکان لە کاتێکدا کە خۆی بێکارەبا بێ جیالەوەی کە وێستگەکانی بەرهەمهێنانی گازی کۆرمۆر هەن کە سەرچاوەی بەرهەمهێنانی کارەبای هەرێمی کوردستانە بەڵام دەبینی کە سلێمانی بێکارەبای و شارەکانی دیکەی هەرێمی کوردستانیش بە هەمان شێوە بێکارەبان تێک ڕایپێدانی کارەبا لە سلێمانی و دەوروبەری لە خۆی لە نێوان دوو بۆ چوار کاتژمێردا دەبینێتەوە بەپێی جیاوازی گەڕەکەکان هەولێر لە هەولێر چۆنە دۆخی کارەبا کاتژمێرەکانی کارەبا چەندە ڕۆژانە چەند کاتژمێر بە وڵاتیانە درێ کارەبا بەڵێ سڵاوتان لەبێت لە چەند ڕۆژی ڕابردوودا لەگەڵ هاتنی وەرزی سەرما ژمارەی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی کەم بووە بە بەراورد با وەرزەکانی تر و بە بەراورد بە ماوەی ڕابردوو کە لە 24 کاتژمێردا 4-5 کاتژمێر کارەبای نیشتیمانی هەبوو بەڵام لە 38 کاتژمێری ڕابردوودا ئەم واتە ژمارەی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی کەمتر بووە بە بەراورد با ڕۆژەکانی دیکە وا لە 24 کاتژمێری ڕابردوودا لە بەشێکی زۆر لە ماڵەکان و لە ناوچەکانی شاری هەولێر بێکارەبا بوونە چەند کاتژمێر دراوە شارات لە 24 کاتژمێری ڕابردوو وەزارەتی کارەبا چەند کاتژمێر کارەبا دراوە بە وڵاتی لە بەشێکی زۆر لە ناوچەکان 24 کاتژمێر کارەبا نەهاتۆتەوە بێکارەبا بوونە لە دوای ئەوەی کە بەیاننامەیەک بڵاوکراوە لەلایەن وەزارەتی کارەبا کە گوایە کێشەی تەکنیکی لە کارەبا هەیە دواتر بەیاننامەیەکی دیکە بڵاوکراوە کە هەوڵی چارەسەرکردنیاندا و چارەسەر کراوە لە دوای چارەسەرکردنەکەی ساعتێک بۆ دوو ساعت کارەبا هەبووە لە ئێستادا لە بەشێکی زۆر لە ماڵەکان لە شاری هەولێر هەروەها لە ناوچەکانی لە شاری هەولێر و لە دەوروبەری شاری هەولێر بێکارەبان ئەمە لە کاتێکدا کە حکومەتی کاربڕێکەری هەرێمی کوردستان نزیکەی 900 مێگاوات کارەبا ئەنێرێت بۆ شارەکانی عێراق وەتا بۆ موسڵ بۆ کەرکووک بۆ چەندین شاری دیکە کێشەی کارەبا ساڵانە لەگەڵ هاتنی وەرزی سەرما زیاتر دەبێت ئەمەش بۆ تەمای نیگەرانی هاوڵاتیان و ئەمە ئاماژە بەوەش بکەم لەم ڕۆدا لە شاری هەولێر لە بەشێکی زۆر لە هاوڵاتیان سڕایان بۆ ئەوە گرتووە واتە لە حەمامەکان ئەو حەمامانەی کە ئامن خەڵک ئەچێت پێداویستیەکانی خۆی لێ جێبەجێ دەکات ئەو پێداویستیانی کە بە ئاویان هەیە لە بازاردا هەوڵیان داوە جێبەجێ بکەن بەهۆی ئەوەی کە بێکارەبا بوونە ماوەی چەندین ڕۆژە بێکارەبا بوونە و کارەبا کەم بووە بۆیە هەوڵیان داوە لە دەرەوەی ماڵەکانیان لە شوێنی ئام پێداویستیەکانی بە کەریم لە سۆران چۆنە ڕۆشی کارەبا بەڵێچیا ئەمڕۆ دوێنێ شەو ساتێکی زۆر ناخۆش بوو بۆ خەڵکی سنتەری سۆران و دەوروبەری و بەتایبەتیش لە گوندەکان لەبەرەوەی لە سنتەری سۆران زیاتر لە 30 کاتژمێر خەڵکەکەی بێکارەبا بوون و لە دەرەوەی سۆرانی زیاتر لە 35 کاتژمێر هاوڵاتیان بێکارەبا بوون بەتایبەتی گوندنشینان لەبەرەوەی هەم مۆلیدەی ئەهلیان نیە و هەم کارەبای نیشتیمانیان نەبوو ئەوە تووشی گرفتێکی زۆر ببوون ئەگەرچی لە نزیک مەغریبەوە لە بەشێکی سۆران و دەوروبەری کارەبای نیشتیمانی هاتۆتەوە بەڵام تاوەکو ئێستا بەشێکی زۆری تری سۆران و ڕواندز و چۆمان و مێرگەسۆر و سیدەکان و خەلیفان هێشتا کارەبای نیشتیمانیان بۆ نەهاتەوە واتە زیاتر لە 40 کاتژمێرە تاوەکو ئێستا بەشێک لە سنتەری سۆران و دەوروبەری بێکارەبان دیارە هاوڵاتیان لە ماوەی ئەو بێکارەبایە تووشی گرفتێکی زۆر بوون هەم لە ڕووی گەرم نەکردنی ئاوی ماڵیان و هەروە ئەو پێداویستانەی لە ماڵەوە جێبەجێ دەکەن و هەم کاسبکاران ڕۆژانە نەیانەتوانی لە بازار کارەکانی خۆیان بکەن و ئەنجامی بدەن و هەروە دوێنێ شەو ئەوەمان بینی لە نەخۆشخانەی چۆمان دکتۆر بە فلاشی مۆبایل چارەسەری نەخۆشەکانی دەکرد نەک لە ناو ماڵەکان بەڵکو لە شوێنە گشتەکانی کێشە بۆ هاوڵاتیان دروست بووە هاوڵاتیان وە خۆیان باسیان دەکرد لەگەڵ ئەو بێکارەبایی گەڕانەوە بۆ چەند
صالح برلیستا که بلنپو فانوسو و بپلیمزو ام زورانه اعتوانی هم روناچی با مالکان و هم او با مالیان گرم بکن. بله کریم کیفی پیام نیرین ارتل سوران شعره و احسان استیمانی اولیه لگالم مصفاس بوزانه لکانتا. وزارت نوت عراقی رای گیند داتی فروشی نوت لمنگی رابردو زیاد لهشت ملیار و پینصد ملیون دلار بود. وزارت نوت عراقی لراغین داگ دابلاوی کده و پی اماری سرطه کمپانه با وزارت نوت عراقی سومو کوی نوتی نردکراوی منگی آنزه 102 ملیون و 975 جزه برمیل بو. اما جیبو کد برای نوتی نردکراوی روشانه 3 ملیون و 433 هزار برمیل نوت بو. هر برمیل یک به 82 دلار و 66 سنت فروشته. امجار خلکی کرکوک ازی که نوی آزای وک نوی نوی هل در بجیرن که امان جیان خزمتی کرکوکو خلککیتی نک دولماندی حیزبو بر پرسکان بلای بو لیستی نوی نوی جمعر سو شاسو حود لکرکوک لیستی گلوبکا بریارا لسرطا افتی داعتو دا نردنی یکم چرده حوصد دیارکه دست ببکا باوش نوراستی افته در دست به دوش کنی موچه دک منچه من گینو دکره به پیش زنه رکن. انرتی زنه ری اوی دست که اتوه که روشوانه کنی نردنی حوصد درکت تواب بو. لسرتی افته در دو در چرده یکمی پرکت نردره و پشان تواب حوصد درکت هاوشوی منگه کنی پیشو در نردید. نردنی چرده یکمی حوصد درکت به تسلطه دوش کنی موچه من گینو هاوشوی دو منگی پیشو. من پیش بید نوراستی افته دست به دوش کنی موچه دکره. دو اکوت مو دوش کنی موچه من گینو لکاتک ده حکومتی کار برکت تنها چاوی لبغدایه با دابشکنی موچو دایتی نوخو نخواه تا خزمتی دابشکنی موچو باید لکوتا منگی سال دین ویش تا چوار موچی فرمان بران دابش نکراو اندامه که پرلمانی عراق لفراکسیونی نوینوی دالت ملفی گندالی به نرخترین زوی کرکوکیان اشکلا که دو نهانیشت تالان بکیت بخشی با آگورگور ام بخشی لماکان رابردو علای کرکوچکان به بخشی ازدوری نزراوه مساحکی 100,000 متر دو جایه نرخی به سعری امرو لحدونی 100 میلیارد تا 300 میلیارد و تا به نرخترین پاچه زوی کرکوکا ام بخشی یا خود ام شنه یعنی ام زوی به نرخا که ملشی کرکوچکانه للاین پارزگاری به وکالتی شارکا لگال مديري شهرواني كون اوي كلام انبرت لقال وزير اسكان الاعمار كسربا بارتي بو هولي كي جديه بو كا امشنا بكره تشوني كي نشتجيبون ودابش بكره وطالان بكره اما اما لفا قندليا قوريه كلا سر بنا رخترين زوي كركوك كرابو خوش بختانا لمرحلة يكما وكو اركي سر شاني خوما نميانيش طالان بكره مرحلة دوام بش بخوا اگر كركوشيكان اگر ايوا نوينيو بكن با حكمتي خوجي بكين بدا صلات لم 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 باريس قايا لمرحله دوما ام زاويه بنرخا دقرنينا وبكركوجا وكركوجا كان وكوت جوانترين شيني قشتياري بنرخ كلنا وجرجي شارع كهر شيني خوي منتزبوا لما الرابر دودا كطموح يوم اني شارك كركوب كين بك شارع شي نموني مهم انا يلين زاويه قرنجا كان وبنرخا كان طالان بكل الان يشتيو بارتي ودصلات عربي تركمان كان كبشراكتهم شارعان ابردري ولماوي بصال الرابر دودا تر آگاهی لبر سینیا سه مانگا موچه دابج نکراو کاروای هریم با صفر خلک دابزیو لقفل و کجایو بلام نچیروان برزانی و مسرور برزانی به دو فروکی تایبتی خویان سفری اماراتی هنگ لام راپورت دا پیتان دلین فروکه کان نرخیان چنده و چند سر خلکی هریم کوتون هر دو جدا موزاد صدرکی پارتی به دو فروکی تایبت شون امارات با بجداری کردن لکنفرانسیگ لسر جنگا بلام اوی جگه سرنج بو فروککانیان بو که هم تایبت بونو هم زور گران بها لکه تک دا حکمت و دسلاتکان سی منگا موشی فرمان برکانی نداو چاوری بغدای آوری چی خیری لیب داتو سر بار یوی کاربای نشتیمانی دوی 32 سال لقفلا و کجایو ریکورد چی نوی تو مار کردو بو صفر کاجمیر لشو روژک دا دابازی فروک تایبت دکینی چی وان برزانی نوی فالکون 8 اکسا لین کمپانی دا سولت اوییشنی فرانسی و درست کرده و به بیدنگ ترین فروک دان رید بستر نشینکانی لجیهان دا که پیشکلتو ترین سیستمی کاربایتی دا بکنی رو
چندین خدمت گزاری و جگه وی آی پی تیده. فروکه نیچی ون برزایی لسای 2016 درست کرده. تیچوکه زیاده ل58 میلیون دلار بود. ام فروکه جگه 12 سرنشینی هی. در توان ریت موده 11,945 کلومتر ببرید. ببی وستان. که دوری نوان پکین و نیورک دکات. به تکنیکی که به هزی پیشکوتو پارزگاری دکریتو. لین چند فروکوانی که راهن را اداره دکریت. هرچی فروکه مصرو برزانی شکده گوترید با کریگرتویتی نوی گلوبال 5500. لین کمپانی ایمون برزیر گلوبال اکسپریسی که ندیو دروز کراو به شکل نوازتینون و پیشکوتو ترین فروکه تایبه تکنده دن ریتو چندین جگه وی آی پی و خزمتگزاری پزیشکی تایبتی تیده. ام فروکه لسای 2018 دروز کراو و نرخی زیاده ل47 میلیون دولار و جگه 16 سرنشینی هیا. جگلوش فروکه خوانی بزیونری که بیزه که توانی فرینی هیا با ماوی نزیکی 9500 کلومتر ببیوستان. فرینی و فروکه انا تیچویکی زوری هیا و همو پارو تیچویش دست حسابی خلق و حکومت دکریتو چاو دیری دارایش هیچ ورد بینی که با نکت. تنها با اوی نچنن او خلقو با فروکه آسایی سفر نکن سالانه دیان میلیون دلار خرج دکن. نکت تک ده ساله ده سالاتی هرم که پارتی و گیتی لیبر پرسن موچه فرمان برا نادن و دهان قیرانی قرسیان بسر خلق دا جهشتوه. بپی زانرکان همو او برپرسانه یکیتی که استال شارکانی دروی کرکوگ نشته جن بلا هم کمپانیا و بازرگانکان لکرکوکا یکیتی اگه داری کردونه تو دبیت ام کاتی بانگشه برون کرکوکو دن کب کنو اجینا بزنسو کمپانکانیان نامیند. کاتی بانگشه و یکیتی حق و حسابی خوی لگل برپرسکانی لکرکوک دکد. همو برپرسانه یکیتی که استال شارکانی دیکه ریم نشته جن بلان پاره اندز زکوید. لانو تو بازرگانی کردن لکرکوک دا. یکیتی اگه داری کردونه تو کده بید ام کاتی بانگشه برونه کرکوکو دنگ کوب کنوا. اگینا دز بسر پاره و بزنسکانی انداده گیره تو بازرگانی کانیان و برجوندیکانی لکرکوک لدز زدن. برپرسان یکیتی او شوی برپرسکانی پارتی 4 سال کرکوک جده یلنو 4 روش پیش البجاردن با بانگشه دا گره نوا. هر لسر دهاتی کرکوکیش چندین کمپانه و برینان بازرگانی و گواستنو سکوریتی و فروشنی نوتیان دروز کردوا. تنانت آمدن نین دنو کرکوک بجین و لولیر و سلمانی باخو ویلان کریوا. تنانت کاتی بانگشه تایوار لکرکوکنو کشو دادید ملی رگا دا گره نبرو دا گره نوا با لولیر و سلمانی. خلق دلین. برپرسانی دو حزب د صلا دارکه کرکوک وک سرچاوی گندلیو برنی داتی خلق سیر دکنو او ویلان گرنگتنا بر جوندی خوانو دادوشی نشارکه لا برانبر دا خلقی شارکه شیان به بش کردو ل ثروت سامانو دا تکیو نه پروژو نه خدمت گزاریان بو جبجه نکردون وک چون دی بینن اما حالی گرکه کوردیکانی کرکوکا کپر لا زبلو خاشاکو جادی چالو چولو ویرانو گرکی به خدمت گزاری رگاوبان لکاتک دا سروکی شاروانی کرکو کرد لسر پشکی کتیو وزیری آودان کرنو عراقش کرد لسر پشکی پارتی بلام هیچ کم لم دو برپرسه هیچ خزمت و پروژه اک جبجه ناکن با کرکوک هر بای کتی تینی با برپرسکانی کرکوک جناوو با دنکو کرنو بردونی تیو کرکوک اوانیش با دیان پاسوانو کاروانی اوتومبیل و داوی دنگ لخلچی کرکوک دکن کل 16 اکتوبر دا جیان هشتن استا بو خیالو کردکن که خلچی کرکوک دنگیان پی بداتو اوانیش بزنس و کمپانیاکان انفراوان ترو گوره ترب کن. به اوی با اگابن لوی که استا دوخه که گوره و خلچی کرکوک برچاوی رونو دزانه سزای که داداتو هشده منگل صندوقه کانی دنگدان و قصه خوی دکد. نوی نوی شکه که لوی زانه که چاروانی او دکد مفاجعی گوره بدز بیند لول بجارد نده. ایره سر روباری خاصو بردم قلای دیرینی کرکوکا. کرکوک شایانی سیمای کی جوانتره. پارکو شوینه گشتیکانو رژه سوزایی بشکن لسیمای شهر. نوی نوی پلانی با جوان کردنی سیمای شهری کرکوکه. سیمایک شایسته مندویتی خلکی کرکوک بید. کرکوک لسردمی نوی نوی ده. خزمت گزاری و پروژه گشتیاری تیده ده بید. هاوشی ویو پروژانهی لشارکانی تر هی بوا و نوی نوی پلانی بو گنجان هی لپرپیدانی توان امرو یکان یانو تا رخصاندنو دابین کردنی یکی نشتجیبون بنرخی زار کم بوین وک او پروژه نشتجیبونانی لشارکانی تر تا هی بوا.
بلای بو لیستی نوی نوی جمعر سو شاسو حود لکرکوک لیستی گلوبکه اجانس که امریکی رایگان پیش بینی دکرد سالی دهتو نرخی نوت 100 دلار تی پرینه و کارکش کم کردنوی برمینانی نوت لسالی دهتو للان اندامانی اوپکاو توری سی این بی سی امریکی لراپورت اک داماجی بو کردو اندامانی اوپیک رایگان دو خوب اخشانه برمینانی نوت کم دکن و برای جی 2,200,000 برمین نوت در روژ اک دا با چارکی کمی سالی دهتو با پی راپورت اک کم کردنوی او بران نوت دویت هوی برز بنوی نرخکی و پیش بینیش دکرید نرخی هر برمیلک نوت بگات سروی 100 دلار دمان گینوی امسال نرخی برمیلک نوت بونزی که 100 دلار برز بویو روشکاری درائی سرکوزیران عراق دلت سودانی پلانی هی کتایی با ممالا کردن با دلار بیند لا نوخوی عراق و عموم مالکان بکرین با دیناری عراقی مظهر محمد صالح روشکاری دارایی محمد شاه سودانی سرکوزیران عراق رای گیند کار لپیشینکانی او پروژان اجتماعی که لان سودانی و دستی پیا کردوا پرسنی استی جیان و کتاینان با کاریگری بازاری نفرمی دشلت لانی سودانی کتاینان با مالک کردن با دولار لنوخوی عراق و برسکدنوی استی دینار اما جی باش کردو ایک سودانی دست بیکردنی اولی بازگانانی حکومت باو کاریکتی تایبتی اجتماعی با دابین کردنی سبتی خوراک و سبتی درمان سازی و سبتی پیداویسی بینا سازی و سبتی کرستی یدگی با کارین رای برفراوان با اوی که کاریگری لسه برزبونوی با های دینار بکات لا شاری هولیر جوازی کی گور دروز بوله نیوان گره که کنده بجورک زونی آلتونی و زوری هشاران دروز بوله ناوچه آلتونی در سرجم خزمت گزاره سرده میکن دابین کرا و گره که جانشینکانیش بعد از نبونی خزمت گزاره کنه و دنالینه دیمنی ناوچه آلتونی لا هولیر امشیان ناوچه هشاران لا شاری هولیر وک خلچی شارک دلین به هوی گرینجی پیدانی حکمتو برپرسانوا. استاد زیاوازی چی گورا لشاری هولیر دروز بوا. او زیاوازی وای کردوا دو زون دروز ببید. زونی آلتون و زونی هجاران. لنوچه آلتونی دا سردم خزمتگزاری سردم یکان دابین کراوا. وک خزمتگزاری آو آورو کاربای 24 کات جمیری و چندانی دیکا. ام نوچه اب نوچه زونی زیری نو دبرید لشاری هولیر. به هوی اوی زورترین خزمتگزاری بودست برکراوه و زورینه دانشتوانه که خلکانی سرمایه دارو بیانین. روی خزمتگزاری و زیگه زور زوانه. خزمتگزاری زور لو کرایه. بلا هم لچاو شوانکایند که ایچی هم با نکراوه لچاو ایره. نزانون لبر چیا ایره دارو دسته مسئولینه یا خود حکومت بایق زیادتر بیره داده نزان چیا لو بایق بزیه که اینکه نده ایرش همان شاره بلام زیاواز لازونی آلتونی للاین حکومتو برپرسانه و پیشجوی خراوه تناند خزمتگزاری سر تا یکانیش لیره بدی نکرنو دانشتوانکی جیانی چی سخت باردکن هاوینا بی آوین زستاناشا و آوتی پشکا بارانک بیت راز لفاولو جوریتی تو گرکا هجار نشینکانی هولیر سالانه روبروی چندین آستنگ دبنوا هاوینان بدز نبونی آو دنالینو لازستانه نجدال لافوده تا نیو مالکان یانوا سیکین لحرم کردستانه بپی او پلانی همانه تا سالی تاکو تای سالی 2025 سرمایی وگر خراوی و برهنان لهمو سیکترکانه بگینین 8 میلیارد دلار اوی لپلانه هیا و فوکس بکینه سر پروژکانی کشتوکال و پروژه پیش سازی کن چکه خود نزانن بشهوی چی گشتی پروژه کنی نیشت جبون زور بوا وک هولاتیانی گرکا هجر نشینکانی هولیر باسی لیوده کن دروزبونی او زیاوازیات دگر توا با برپرسانی حزبی و حکومی با پی زور بی پروژه کنی نوچه آلتونی خوانکانی برپرسی حزبین نرخی یک متر زویج لنوچه آلتونی لپین 100 دلار و دست پیدکات با 10,000 دلار.
شارع آزاد NRT هولر راپورت که من بینی چقدر وش لاسرتای پانوراما پرسی کار با که شی هاولاتیان که هاولاتیان لریمی کوسام بدم کاملا قیران و دنالین یوسف جعفر چالاکوان لرانی ولگالما کاگ یوسف بخیر بن ام ببی راپورت که دست پیب کم ام جوازیه لجیانی روزانه بود روز با بچی رژی جارکم با اندازه زیادی کردو چقدر وش که این دسالات با اندازه که خاولاتی اسایی پیشگوی خستو والله سره تاسلا ولا برسو لا بنراني برزي کانال کشتان وی کل هرمی کوردستان د گذره لسای 32 سال حکمرانی هرمی کوردستان اوانا همیشه زختیان لا قلبونوی سینایتی کردوا ل راسی د صلات دارانی هرم هیچ کاتیک نهاتون تکلاوی حولاتیان نبون تنیا کاتی حلبجار نکانو کاتینی که پیویستیان بوا با بانگشی حلبجاردن هندیک جار تکلاوی بشکل سینو تویجه کامون دنا لراسی دا هر جیز دا صلاح دارانی هریم نهاتون نوچه هجار نشینکان و او نوچانیان همیشه پراویز خستوا و پشگوی خستوا و دشبینین روش بر روش ام دوخا قلتر ده بیتو ام جیاوازی طبقیات و چینایتی فراوانتر ده بی و ام لیک دور کوتنوی دو طبقا مودعاکی فراوانتر ده بی لراسی ده اما شوکارکی اوی ام ده صلاته هر جیز باشی با خزمت کردن و آودان کردنوی ولاد نیا و هر جیز باشی با خزمت کردن و برو پیشتونی ولاد نیه باشی با خزمت کردنی هاو نشتیمانیانو او چینو تویجانه نیه که زمانیشی زور خزمتی شورشیان کردوا و هاو کاریشی باش بون بوی انده سالاتا بگاتا برهم بلام بداخوا بلا باشا ایستو لرانی بلا کاربای نشتیمانی بگمان لرانیش کمی کردوا کاربا چونه بلا بو بمشیوه کاربای همو شارکان کردستان کم بود تو؟ که اکسیاری و پیشتر لراپورت که خودتان اماجتان بوده که به صلاح دارانی هرمی کردستان کاربایشی زور برهم دینن با اول یاد من به که هرمی کردستان با خوی سرچاوی وزه یعنی وزهشی زوری هیا بلان بداخل وزه لخزمتی حولاتیانی خوی بکر نهینه دبینین کاربا به شارکانی ناوراس و خواری عراق دفروش ره و بدیوش که در لیاد من نسه وزی هرمی کردستان دگات افغانستان و پاکستان و هندوستان و ترکمنستان و آذربایجان و ایران اوانا به وزی ایما هم خواه انگرم دکن و هم روناکیش یعنی بلان بداخل و حولاتی هرمی کردستان بم سرمایه نوتی که حکومت عراق دینه ره بسطو 6000 دینار دیده با حولاتیان و دوخی کاربای کشمان لپاری خرابی دایا اگر مولی دکن نبن اما لراسی دار دگر این وسط سال پیشی است اوی که هی کاربا مولی دیا حکومت و دسالات دارانی که خوانی کمپانیا کانی برهمهنانی کاربان بو اوی اوان راستو خوب پاری چی کشان دست بکوه با خواروی عراقو با نوچکانی دروی هرمی دفروشن او کاربای ندن با حولاتیانی خویان و بین لانی کم او کاربایی که هیان و برهمی دینن لبدیلی مولیده اهلیه کن هر او کاربای بدن به هاولاتیانو او پاری که هاولاتی دیده به مولیده اهلیه کن بیده به حکومتی هرم و بیده به کمپانیه کنی خوان یعنی اما استمه که براستی لراده بدره اوی که زور زور جگه داخل اوی که هاولاتیانی هرمی کردستان تا استاش پیانوایم ده سالاتا مجالی چاکبونی که دایو دتوانه ایج لسر چاکبونی بکره لراسی ده هم ده صلاته گیشتو تا قیمه دارزان یعنی وک پروه چی رزی ویلی هاتو دست به هر خوشبونی شیو دگری دست به هر سوسی شیو دگری حال دواره هم ده صلاته مجالی چاکبونی تی دانه ماوه لوک عرصات بارتر اوه یکا با اگان هاتنوی بشی زوری کمالگایا یعنی براسی کمالگا گرو لسر اسپی توپیو دکا باشا بده کمالگا با آگا بیتو و شیار بیتو لوی که ام دسالاتا ایدی مجالی چاک بونی نیا باشا استاوی که ام دوخی که دروز بود تا چون قرسایی لسر جیانی اولاد دروز کتو تو اگه کاربای نشتیمانید نبی بگو مانا بید کاربای مولیده با کار بری و اوش یعنی لروی تیه چوی مانگانو تیه چوی گیگوره ترو زیادتر لسر جفانی اولادی جگل اوی که یه بار روزانه شتی تیریشه که کارگری مال سد دوست کرد
جا برز کاربا بنمونه وردگری طبعا برخورسی چی زوری خستو تسرشانی هاولاتیان لبروی هاولاتیان سوتمنیان پینادری هندک لحاولاتیان پناده بربر امریکانی گرم کرنوی جورا و جور که کاربای نشتیمانی نبه هاولاتی نتوانه به کاربای مولیده ام قربوی ام نبونی سوتمنی بکاتوا برخورسی چی زور زوری خستو تسر جیانی هاولاتیان بتایبتی چینی هجاران و بتایبتر موسخوران و فرمان بران باش پتوا که ام دوخی که سا عواده بینین یعنی اولاد دبه چی بکات دبه ام همو گرفتی که روژانه در صلاحات بوی دروس کرد چون طالب کات و چون لبرچایی بی لبیری نچید و یعنی امانه دو اجاره من لبماوی سی دو سال را بردو تا استا ام گرفتانه همو سالک بردوامه اوانی که مثلا خلق چایی لبه به سالی ده تو چاک بو بید همیشه هر وا بردوام بو بله لدرجایی بدرجایی 32 سال حکمرانی د صلات کوردی روز به روز ایشی لسر او کردوا ک باردو خجانی حالاتیان خرابتر کا او باخلی خوې پرتر کا د بینین همو سکترکان برو اهلی بون درون هر لا کرتی تندرستی ته ولا کرتی پرورده وا لا کرتی کاربا وا د بینین اسا کرتی امنیش ان کمپانی سکیورټیان داناوا امانه دیانوی روش با روش جیانی هاولاتیان خورستر کنو اگر قران اگل باخالی هاولاتی داشتگ برم بید زن بیبن با خویان براسی تاک چارسر با تپراندینی ام دوخا بدنکاتینی هاولاتیانه لنزیکترین نمونه من داده بینین اسلام آموسایان و فرمان بران لدو پارزگا و دو اداره سر بخو بشکل شهر و شهر اسککان زور با مردانه زور با حماسه که شورشگرانه هاتونه تا میدان بده صلاتی خیلی چی دوبنماله دلن نه لراسی دا پیویست همو هاولاتیان لهمو هرمی کردستان بدنگ بانگواز امام حسین او بین بین پالیان بو اوی برقورسی جیانیان لسر سوگ ببه و دوخی جیانی هاولاتیان بگره تو دوخی چی آسایی که هیچی دی که ام ظلمه قبول نکن تاکه تارسر و تاکه رگا با دربازبونی ام دوخه با اگاهات نو و شیارگونه های کوملگا که بروی دا صلات دابله نخیر بله سپاس با یوسف بافا چلکوان لرانی و لگلم بی زور بخیر بید بله کک تیر زور بخیر بید کک یوسف سپاس بای برزیش احسان لسول استیمانی شار روی داوه تقه کراوه کسی جانی لدز داوه از لیوی که آمده کرو دست ملای احسان صابر بله سلامتان لی بدیاره اواری امرو لگوندی خورخورا لنحی بنگدی سر بقضای دوکان شوانێک دەدرێت بەر دەستڕێژی گولە و بەوەیەوە گیان لە دەستدەدا لە دوای گەیاندنی بە ناوەندەکانی تەندروستی لە قەزای دوکان و دواتر بۆ سلێمانی بۆی سەختی برینەکەیەوە بەهۆی ئەوەی کە زیاتر لە چوار گولەی بەرکەوتووە گیانی لە دەستداوە لێسادا تەرمەکەی لە پزیشکی دادە لە شاری سلێمانی بەشێک لە کەسەکانی هاتوون بۆ وەرگرتنەوەی تەرمەکەی هەرچەندە من چوون بۆ لایان قسە لەگەڵ کردن باسیان لەو کرد کە لێسادا قسە لەسەر ڕووداوەکە ناکەن و نازانن هۆکاری دەستڕێژی گولەکە چییە و نازانن لە کێ بوون ئەو کەسانی کە دەستڕێژی گولەیان لەو هاوڵاتیە کردووە ئەوەندەی هەیە کە ئەمڕۆ ئەو هاوڵاتیە لە گوندەکەی خۆیان سەرقاڵی کاری پیشەی حەیوانداری بووە لە ئەنجامی ئەوەی کە دەستڕێژی گولەی لێکراوە و چوار گولەبەر لاشەی کەوتووە لە قاچی و ناوسکی و بەهۆی سەختی برینەکەیەوە گیانی لە دەستداوە دیارە و هاوڵاتیە کورد خۆی دانیشتووی گوندەکە شەتەمەنی 45 ساڵە و خێزاندارە و چوار منداڵیشی هەیە تاکو ئێستا تیمەکانی پۆلیس ئەوەندەی من پەیوەندی پێوە کردم پەیوەندیەکانیان بەردەست نەبووەوە لەو شوێنانەی کە زیاتر وەکو ڕاگەیاندن بەکاری دێنن لە پێچەکانی پۆلیس خۆیان و لە ڕاگەیەنراوەکانیان تاکو ئێستا باسیان لەوە نەکردووە کە ئایا هیچ کەسێک دەزیرکراوە بەهۆی ئەم ڕووداوە و لەکۆڵینەوە لە ڕووداوەکە تاک بەکوێ گەشتووە و کێ بوون ئەو کەسانەی کە تەقیان لەم هاوڵاتیە کردووە ئەوەندەی کە هەیە بە پێو زانیاریانی کە لە بەرسی مندان ئێستادا پۆلیس سەرقاڵی لێکۆڵینەوەی لە ڕووداوەکە و بە شوێن ئەو کەسانەوەن کە گومان لێکراون لە ئەنجامدانی تەقەکە بەڵام تاکو ئێستا هیچ کەسێک لەسەر تەقەکردنەکە دەستگیر نەکراوە و هەروەها ئەو شوێنەش کە ڕووداوەکەی تێدا ڕووداوە هەر ئەو گوندە بووە کە ناوی خورخوڕەیە و سەر بە قەزای دوکانە لە نزیکە لە ناحیەی بنگر هاوڵاتیەکەش خەڵکی هەر ئەو شوێنە بووە لەوێش نیشتەجێ بووە و کاری حەیوانداری کردووە ئەوەندەی کە من قسە بگەڵ کە سوکارەکەیان کرد باسیان لەوە کرد کە هیچ ڕووداوێکی ئەوتۆ نەبووە کە ببێتە هۆی ئەوەی کە ئەو کەسە دەستڕێژی گولەی لێ بکرێ و هەروەها لە ئێستاشدا بۆ میدیاکان نانەوێت هیچ زانیارێک بخەنە ڕوو و هیچ لێدوانێک بدەن لەوەی کە هۆکاری ڕووداوەکە
چی بوه و با چی دگرایت و او کسانی که بون که تصریح گل کن لکر دوی کسی بوده خود زیادی لکر کسی بوده هر بوده پس دو دکن که چهاری پلیس و دامودزگانی یاسا و پلیس این که حاول کنیم بخانه گر ولعنی انجام دادی تحقیر نکه دزگیر کن و راپیچی یاسای بکن اما سرجم زنیار کام بون لسر رو داری که تحقیر دن لگوندی خورخوره ل ناحیه بن کردی سر و قضای دوکان که بخوی و کسی که پیشش وان کاره بود جاین لذت دعوت دم ولایا. سپاس با احسان و چندی کی کرد ورگلین دو تا در درجه ای پانورامارگالتان برداوم دادیم.